دەستخۆشی بۆ هاوکارانم بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتە و هەمیشەش سروشتە جوانەکانی گوند هەمیشە لە یادمانە، هەمیشەش حەزی پێکەین هەم لە خواردنەکانی هەم لە ئیتر حەز دەکرد ئێستا تۆ لەو شوێنە بوویتایە، بەڕاستی زۆر خۆش بوو. ئەچینە لای تەوەرێکی ترمان خۆشەویستان، هەمیشە وتومانە ئێستا بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیا و تۆرە کۆمەڵایەتییەکان تەواو باڵی کێشاوە بەسەر کۆمەڵگای لە هەموو جیهاندا و ڕۆژانە لە ڕێگەی کۆمپانیا تایبەتەکانەوە لە ڕێگەی کەسەکانی کە پسپۆڕن لەم بوارەیا هەوڵەدرێ کە بەردەوام پێشکەوتن بکرێ بۆی کە بتوانن بە شێوازێکی باشتر و بە کوالێتیکی باش و بشتوانن بە شێوازێک کە هەنگاوی باشتر بێ ساڵ بە ساڵ. ئەم داهێنانانە لە وڵاتە جیهانیەکان بەردەوامە و لەسەر دەستی چەندین کەسایەتی پسپۆڕ بەرهەمێنرێ. بە خۆشحاڵیەوە ئێمەش ئەتوانین لە کوردستانا چەندین کەسی بەهرەمەندمان هەیە، چەندین گەجمان هەیە کە ئەتوانین بە شێوەیەکی باش کار لەسەر ئەم بابەتە تەکنەلۆژیایانە بکەن. ئێستا هەموومان وەکو تاکەکانی ناو کۆمەڵگا خاوەنی ئەکاونتی خۆمانین لە تۆڕە کۆمەڵاتیەکان، بەتایبەتی یەکێ لەو تۆڕانەی کە هەمیشە بەکاری ئێنیش فەیسبووکە، کاریەکەمان ئەتوانین لە ڕێگەی فەیسبووکەوە پەیوەندیەکانمان نزیکەینەوە، لە ڕێگەی فەیسبووکەوە توانین ئەو بابەتانەی کە خۆمان هەمانە لە ڕووی زانیاریەوە بڵاوی بکەینەوە، لە ڕووی فەیسبووکەوە توانین کۆمەڵێک کاری تر بکەین و لە هەمان کاتیشا ئێستا کۆمەڵێ ئەپی کە دانراوە لەسەر دەستی کۆمەڵێک کەس کە لە ڕێگەی ئەم ئەپانەی ترەوە توانی تۆ فەیسبووک بەکارنێنی ئەپەکانی تر بەکاربێنی ئینستاگرامە سناپچاتە و چەندانی تریش لە ئێستایا ئەمڕۆ ئێمە خوێندکار یاخو بڵێین مامۆستایەکی بەڕێز کە ئەمڕۆ لامان میوانە ئەپێکی تازە بەرنامەیەکی تازە کە بە هەمان شێوەی فەیسبووک و ئینستاگرام و تۆڕەکانی تر ئەتوانی بەکاری بێنیت و و بە شێوەیەکی باش ئەتوانی کاری لەسەر بکەیت جا ئێمەش گفتوگۆ لەسەر ئەم ئەپە تازەیە ئەکەین یاخود ئەم بەرنامەیە تازەیە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک محەمەد تاهیر وەکو مامۆستایەکی ئازیز و وە کەسێکی داهێنەریش ئەتوانین ناوی بەرین کە ئێستا لە ستۆدیۆ لامان میوانە. کاک محەمەد بەخێر بێیت. سڵاو لێبێ و بەخێر بێی. زۆر سپاس بەخێر بێن. زۆر زۆر بەخێر بێی. ئەم ئەپە تازەیە یاخۆ ئەم بەرنامە تازەیەی کە بەڕێزتان داتان ناوە لەناو تۆرە کۆمەڵاتیەکانا چ سوودێکی هەیە؟ ئەم بەرنامەیە کە دامناوە من هەر وەکو تۆڕە کۆمە هەموو تۆڕە کۆمەڵایەتیەکان وایە فەیسبووکە وەتسەپە مەسنجەر سناپچاتە وەکو هەموویان وایە چ شتێکی تایبەتە من بۆ نمونە وەکو مامۆستایەک کە ئەچمە سەر فەیسبووک ناتوانم نە ڵایک نە comment کەم لەسەر پۆستەکان چونکە ئەگەری ئەوەی هەیە تەلەبەکانم بیبینن یا لەوانەیە کەسێک کە من حەز ناکەم مەعلوماتی شەخسی خۆم خەڵکی بێگانە بیزانن من option ی ئەوم داناوە لەو بەرنامەیە کە بۆ نمونە من پۆستێ ئەکەم ناوی خۆمە شارم بەس ڕاو بۆچوونی خۆم share ەکەم لەگەڵ خەڵکی comment ێک ئەکەم لەسەر پۆستێ ئەگەر بمەوێ ناوی خۆم ئەشارم ئەگەر ئاسایە بەلامە با ناوی خۆم دەرکەوێ بە هەموو خەڵک بزانێ کە مامۆستا فڵان ئەو پۆستەی کردووە بەهەمان شێوە ڵایک و comment و ئەو شتانە بۆ ئەوەی layer ێکی privacy بەم بە خەڵک. کەواتە بۆ ئەوەی کە ئەو کەسانەی کە ئەبن بە هاوڕێت لەم تۆڕە کۆمەڵایەتیەی کە بەڕێزتان داتان ناوە ئەبێ ئەکاونتێکی تایبەت لە ڕێگای ئەم تۆڕە کۆمەڵایەتیەوە دروست کەن لە ڕێگای چیەوە ئەتوانن ئەکاونتەکە دروست کەن؟ حالیەن ئەتوانی لە ڕێی ئیمێلەوە ئەتوانی ئەکاونت دروست کەی بەس لە داهاتوو ئەتوانم لە ڕێگەی ڕەقەم تەلەفۆنەوە لە ڕێگەی جیمێڵەوە لە ڕێگەی فەیسبوکەوە لە ڕێگەی هەر وەکو تۆڕە کۆمەڵایەتیە جیهانیەکان. ئەوەی کە لە ڕێگەی ئەم تۆڕە کۆمەڵایەتیەوە ئەکرێت ئەوەی کە جیاوازتر بێت جگە لە لایک و comment کە تۆ حەز نەکەی کەسێک بزانێت تۆ comment لەسەر بابەتێکەی کەسێک نەزانێت کام مامۆستا بەڕێزەیە چ تایبەتمەندیەکی تری هەیە ئەم تۆڕە کۆمەڵایەتیە؟ لە لایەنی چاتەکەشیەوە تایبەتمەندیەکی خۆی هەیە بۆ نمونە هەر بە هەمان شێوە ئایدیا سەرەکیەکەی ئەو بەرنامەیە privacy یە. ئەوە ئایدیا سەرەکیەکەیەتی ئەوە بە ئەوە بە شێوەیەکی سەرەکی جیاوازیەکە لە بەرنامەکانی کە لە ڕووی چاتیشەوە من ئەتوانم بۆ من هەر identity خۆم بشارمەوە بەش ڕووبەڕوو قساکەم لەگەڵ خەڵک وەگەر بمەوەی ڕای بووچوونی خۆم بەم بە کەسێک بێ ئەوەی بزانێت کە منم توانم identity خۆی بشارمەوە. ئونجا هین ڕێگری لە stalking ئەکا سە بۆ نمونە خەڵک هەیە بەبێ ئەوەی تۆ بزانی دوای تۆ ئەکەوێ سەیری مەعلوماتی تۆ ئەکا مەعلوماتی شەخسی تۆ وەرەگرێ ئەو بۆ هەنێ کەس باشە ئەم چاتەی کە تۆ باست لێوە کرد وتت ئەتوانی ناوەکەت دەرنەکەوێ بەڵام چ پەیامێکت هەیە بەو کەسەی بگەیەنی چاتی ناو ئەم ئەپە ئەمێنێتەوە یاخود وەکو سناپ چات ئەسڕێتەوە ڕاستەوخۆ؟ ئەمێنێتەوە حالیەن ئەمێنێتەوە بەس ئەگەر داوا بۆ نمونە لە review ە یا user ەکان داوای ئەوە بکەن کە نەمێنێتەوە. باشە ئەگەر بمێنێتەوە بۆ نمونە تۆ ئەمڕۆ قسەت لەگەڵ منا کردووە بەڵام ئەتەوێت بەیانی پەیامێکی تر بە من بگەیەنی ئەگەر چاتە کۆنەکان مابێتەوە ئەو وەختە یەکسەر ئەزانم کە ئەمە مامۆستا. نا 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 ئەو چاتەی کە ناوی تۆی تیا دەرناکەوێ جیایە لەگەڵ ئەو چاتەی کە ناوی تۆی تیا دیارە دوو شتی جیاوازن. بە هیچ شێوەیە موستەحیلە بزانی کە ئەم کەسە پەیوەندی بەو کەسە هەیە. بگرە تۆ ئەگەر ئەو کابرایەی کە ناوەکەی دیار نییە ئیزعاجت کا ئەتوانی بلۆکی بکەی بەس ئەو ئێشتا ئەتوانێ ناوی خۆی دەرخا و بێ ڕووبەڕوو قسەو لەگەڵ کا. زۆر باشە هەر ئەپێک هەر بەرنامەیەک لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە پێش ئەوەی بەکاری بێنیت پرسیاری ئەوەکەی تا چەند دڵنیای کە ئەم بەرنامەیە زیانم پێ ناگەیەنێ بۆ نمونە تۆ لە ڕێگەی ئەم بەرنامەیە لەوانەیە لەگەڵ کەسێکا comment بگۆڕنەوە قسە بکەن یاخود بتوانی شتێکی نهێنی بە کەسێکی بەرامبەرتی بڵێی ئەمە تا چەند security پارێزراوە بۆی کە بتوانێ کەسەکان بەکاری بێنن. من ئەو سێرڤەرەی کە بەکارم هێناوە بۆ ئەو بەرنامەیە سێرڤەری گووگڵە یانی backend ی هی گووگڵە ئەگەر توانی گووگڵ هاککا ئەنجا توانێ من هاککا. ئەبێ ئەو دڵنیایی هەبێت. واتە secure ە زۆر. بەڵێ. زۆر باشە لەگەڵ دانانی ئەم بەرنامەیە تا چەند لێرە کەسەکانی خۆمان بەکاری ئەهێنن. ئەم بەرنامەیە جارێ ئێشتا خەریکی ئیش کردنم لەسەری. خەریکی ئیش کردنی بە تەواوی تەواوم نەکردووە ئێشتاش publish م نەکردووە. ناوی چیە بەرنامەکە؟ جارێ ناوێکی دیاریکراوم هەڵنەبژاردووە. بەنیازی ناوی بنێی چی؟ حالیەن I'm just going with chat out. هەر خۆت کارت لەسەر ئەم بەرنامە کردوە یان کەسانی کەت هاوکارن لەگەڵتا؟ بەس خۆم. باشە مامۆستا بۆچی بیرت لەوە کردەوە تۆ کە تۆڕێکی کۆمەڵایەتی لەم شێوازە دابنێین، بەڕای تۆ بۆ کۆمەڵگای ئێمە بە تایبەتر تا چەند پێویستمان بە تۆڕێکی کۆمەڵایەتی لەم شێوازە هەیە؟ من کە شتێ ئیشێک ئەکەم حەز ناکەم بەس بیرکەم لە کۆمەڵگەی ئێمە حەزەکەم ئێمە خۆمان چۆن بڵێین بەس شتێ بۆ خۆمان دروست نەکەین با بۆ هەموو جیهان بێ بۆچی بۆ نمونە خەڵکی دەرەوە بۆ هەموو جیهانی دروست ئەکەن ئەڵێن بۆ نمونە ئەو کابرا ئۆڕوپیە دروستی کردووە ئەمریکیە دروستی کە بۆ نەڵێ کە کەسێکی کورد ئەم شتەی دروست کردووە لە جیهانا بڵاو بووە بەس بۆ وابێ من کە بیرم لێ کردووەتەوە لە کێشەی خۆم بووە وەک وتومە ناتوانم نە لایک کەم نە comment کەم نە share کەم نە هیچ شتێ بکەم بەس ئەتوانم سەیری بکەمەوە page ێکم بە دڵە من حەزەکەم support ی کەم ناتوانم چونکە خەڵکی تایە یەکسەر ئەزان کە من حەزم لەم شتەیە و من حەز ناکەم جوان نییە. تێ شتێکە تایبەتمەندی خۆتە ناتەوێ خەڵکی تر بزانن. باشە لە ڕووی کۆمەڵایەتی و ئاسایشی نەتەوەییەوە زۆر جار باسی ئەوەمان کردوە گرفتەکان بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکان یانی بۆ نموونە ئەگەر ئێمە ئەم app ە بەکار بێنین با نموونە لەسەر خۆمان من و لانە بەکاری بێنین من comment ێ بۆ لانە بنووسم ڕاستە نازانێ منم چونکە لەبەروی نە ناوم دەرەکەوێ نە هیچ شتێ دواتر لە ڕێگەی ئەم comment ەوە ئەم کەسە تووشی کۆمەڵێ لایەنی دەروونی، کۆمەڵێ گرفت نابێ، کۆمەڵێ شکی لەسەر کۆمەڵێ کەس دروست ناکات، چونکە تۆ کە وتت comment ێک ئەنووسی ناوی خۆت دەرناکەی زۆر کەس لە ڕێگەی ئەمەوە توانێ زۆر کار بکات، تۆ تا چەند کار لەسەر ئەوە کەی کە ئەو لایەنەش پارێزراو بێت؟ ئەگەر کە ئەگەر تۆ ئەو comment ەو بەدڵ نەبوو ئەتوانی ڕیپۆرتی بکەیتەوە بۆمان ئەو کاتە من وەکو admin ێ ئەتوانم هەموو ناوی هەموو کەسێ ببینم. یانی ئەبێ حسابی ئەوە بکەی ڕاستە user ی کە ناتوانێ ناوی تۆ ببینێ بەس ئێمە کە ئەو application ە بەڕێوە بەین ئەگەر هەر شتێ بکەی کە نەگونجاو بێ ڕیپۆرتە کرێەوە توانین بلۆکی کەین account ەکە و داخین بە تەواوی. واتە لای ئێوە دەرەکەوێ کە ئەو کەسە کێیە کە ناوە خوازراوە. ئەگەر ڕیپۆرت بکرێ ئەتوانین سەیری کەین و بەدواچوونێکی پێ بکەین. یانی زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێستا زۆر جار ئێستا هەموومان کە گەر گرفتێکی فەیسبووکمان هەبێ یان کو یەک هاکەرێک بێت ئەتوانین ڕێک پەیوەندی بکەین بە فەیسبووک ئەوەیش داوای پاسپۆرتمان لێکات کە ئەکا ی شەخسی خۆمانە ئەو کەسانەی کەن هەمووی داخرێ ئێوەش ئەگەر ئەم app ە کەوتە بەر دەست و خەڵکانێکی زۆر بەکارێ ناگەر یەکێک گرفتێکی هەبوو ئەتوانن پەیوەندی ئێوە ئەو کارە کەن لەسەرەوەی بەدەر لەوەی app ەکەتان دابەزان ئەو شێوازە پەیوەندیانە بۆ ئێوە دابنێن کە. ئەگەر support ی پێویستمان دەست کەوێ ئەرەوەڵا حەزەکەم وابێ من وەکو پێم وتی حەز ئەو بەرنامانە یا ئەو ئیشانەی کە ئەیکەم حەزەکەم شتێکی گەورە بێ ستاندەرد بێ نەک شتێک بەس local بێ بۆ ئەتەوێ ئێرە. چۆن وەکو فەیسبوک و بەڵێ. ئینستگرام و ئەوانە لە ئەوە کاتی هەموو دروست دنیا بەکارێنێ بەڵێ. ئەتەوێ ئەمەش بە هەمان بەڵێ. شێواز بێ. من ئەم بەرنامەیەش کە یەکەم جار بۆ نمونە دەستم کرد بە ئیشکردن لەسەری بۆ نمونە نازانم لایکەکە بەم شێوەیە بێ یا بەم شێوەیە بێ ئەچم بەراوردی ئەکەم لەگەڵ بۆ نمونە فەیسبوکە ئینستاگرامە تویتەرە بەراوردیان ئەکەم بزانم ئەمانە چۆن ئەیکەن چۆن ئیشی لەسەر ئەکەن کامیان باشترە ئەچم وەریەگرم لەوان زۆر جار هەبووە بەس دوگمەی هەزار جار لێم ماوە بۆی بزانم چۆن react ەکە چۆن ئیشەکە. دەستت خۆش بێ ئێستا بە کوێی ئەم app ە گەیشتووی ئەتەوێت بۆ نموونە لە داهاتوو ئەم app ە چی لێ بکەی ئێستا وەکو خۆت باست لێوە کرد هێشتا هەر ئەگەڕێی بە دوایە کە ناوێکی گونجاوی بۆ بدۆزیتەوە. ئەم project ە خۆم لە زانکۆ داوامەکەم و هەندێک part time ئیشی کە ئەکەم لە free time ی خۆمە ئیش ئەکەم لەسەریا بۆ نمونە ئەمڕۆ محازەرەم نییە دوو سەعات free م هەیە دوو سەعات دانیشم ئیشی لەسەر ئەکەم. بەڵێ. زۆر باشە ئەم پۆستەرەی کە ئێستا لە لای ئێمەی لە ستۆدیۆ بەڵێ. ئەم تایبەتمەندیانەی کە نووسراوە پێمان خۆشە ئاماژەیەکی پێ بەی کە لەسەر app ەکەی هەر خۆت ئەو بێ. ئەو بابەتانەی ئەو کە باسم پاکێجەی کردەوە خۆتە کە بەڵێ بۆ. ئەو شتانەی کە تایبەتمەندی ئێستا ئەو باسم کردەوە. تۆڕە کۆمەڵایەتیە. زۆر باشە. باسی خاڵێکی تریش بکەین کە ئەگەر تەواو کەوتیتە سەرەوەی کە بڕیار بەی ئەپەکە و ئیتر بەردەستە بێت و بتوانن خەڵکانێک بەکاری بێنن. هەموو کەسێ توانێ بە بەکاری بێنێ یاخود. هەموو کەسێ توانێ بەکاری بێنێ هیچ. بەبێ بەرامبەرە یان هیچ گرفتێکی نیە. حالیەن وەکو سەرەتایە بێ بەبێ بەرامبەر بێ. من خۆم شەخسی خۆم حەز ناکەم advertisement ی لەسەر دانێم بەس ئەگەر بەرنامەکە یانی ئەگەر بتەوێ قازانجێکی لێ بکەی ئەبێ advertisement ی لەسەر دانێ ئیعلانات دعایە ڕێکلام ئەبێ ئەم شتانەی تیا بکەی ئەو بۆ با بڵێین سەرچاوی سەرەکی بۆ پارە پەیاکردن لەم بەرنامەیە. باشە ئەم بەرنامەیە هەموو دیزاینی page و هەموو شتەکانی تەواو بووە بە تەواوەتی؟ post کردووتە هەمووشی؟ هەموو شتێک. بەس بۆ بۆ بەرنامەیە بەس بۆ چات و گۆڕینەوەی social media chat social media. زۆر باشە بە هیوای ئەوەی کە بتوانی زیاتر کاری لەسەر بکەی و بتوانی بە شێوەیەکی باش بەردەستی کەی و ئەوەشی کە گرنگە من دایمەوە دووپاتەکەم و ئاسایشێکی باشی لە پشت بێت نەتەوەیەتی لە پشتەوە بێ چونکە بەردەوام ئەمانە بۆ خزمەتە و خزمەتەکەش زۆر جار لەوانەیە لێکەوتەی خراپی لێکرد بەڵام ئەگەر پێشتر تۆ کارت لەسەر کردبێ ناتوانی هیچی گرفتێکمان هەبێ دووبارە سوپاس بۆ تۆ زۆر زۆر دەستت خۆش بێ. زۆر سوپاس بۆ ئامادەبوونت ماندوومان کردی.